بەناوی خوای بەخشندەی میهرەبان ئەمڕۆ لیژنەی باڵای سەرپەرشتی هەڵبژاردنەکان بۆ پارێزگای دهۆک و هەولێر سەردانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەریمان کرد کە کۆمەڵێک برا و خوشک بە یەکەوە لەو لیژنە داینا دیارە بە مەبەستی پرۆسەی هەڵبژاردن بوو هەم پرسیمان کە هەنگاو و ئیجرائاتەکانی ئەو مەڵبەندە تا ئێستا سەبارەت بە هەڵبژاردن چییە کردوویانە، ئەوانیش تەقاریر و قسەی خۆیان خستەڕوو و هەمیش بە مەبەستی ئەوەی کە سەرنج و پێشنیارییەکانیان وەربگرین بۆ داهاتوو و هەمیش ئەو پلانەی کە لە لیژنەی باڵا داڕێژراوە بە مەڵبەندمان ڕاگەیاند کە لێرە بەولایوە وەکو میکانیزمێک، وەکو نەخشەڕێگایەک بەم شێوەیە کاری زۆر جدی دەکەن، ئەوانیش لە ڕاستیدا هەنگاوی دڵخۆشکەریان هاویشتووە، هەوڵی دڵخۆشکەریان بەدەست هێناوە، دیارە خەڵکێکی زۆر لە جەماوەری سنووری مەڵبەندەکە هەماهەنگییەکی باش لەگەڵ کادیران و ئەندامان و ئۆرگانەکانماندا دەکا لەو مەڵبەندە کە بەڕاستی مایەی دڵخۆشین.